بێگومان من و تۆ مناڵی سەردەمێکی تر بووین ئیستا لێرە وێسیاین بەزەیمان تێتەوە بۆ مناڵەکانی خۆمانە جوڵەیان نییە ژیانی واقع جوڵەس ژیانی واقع تێگەیشتنە ژیانی واقع مامەڵەکردنە ژیانی واقع ئەوەیە کە تۆ ماسولکەکان و ئەندامەکانی لەش و بەکاربێری تەواوی ژیانە نەبێتە هەردوو چاوت و هەردوو پەنجە گەورەکە بۆ یاری ئۆنلاین ئەی ژیان مەگەر بە بێ جوڵاکرێت ژیان مەگەر بە بێ پەیوەندی گرتنەکرێت مەگەر ژیان شەڕی تیا نییە ئاشتۆکردنی ناوێت مەگەر ژیان کێبڕکێی تیا نییە تەریقەکانی نابێ فێربووین بەڕاستی مناڵی ئەم سەردەمە لە ژیانی واقعەکە ئەگەر لە ژینگەی واقعا بژی هیچی پێ نییە بۆی دابڕیاوە و وەختێک واردی ژیانی واقعی خێزانگیریە بێ ڕوانێ لێهاتوویەکانی ژیان وەکو ماندووبوون کۆڵنەدان بڕیارداین باری قورس هەڵگرتن، پەلەکردن، لە پەلە تەرکیز نەچوون چی ئەمانەی پێ نییە بۆ خۆی ئەوەسە تۆ بینی شاید ئەمە تۆزێ زیادە ڕەویانە بێت من بێژمی یەکێ لە هۆکارەکانی تەلاقی ئەم دەورەوە ئێمە سەبر و خۆڕاگری لە ژیانی منداڵیمانە کە لە یاریە لە ژیانی واقع فێرەبووین فێری نەبووین یەکسەر ئەخرێن لە ژیانی خێزانی ئیتر سۆشیال میدیا نییە ژیانی واقع ئیتر عاشقی و چەتکردن نییە یەکتر لاواندن و یەکتر دواندنە لێی نازانین و وەختێ لێی نازانین ئیترە بێ پشتی تێکەین پشتی تێکرە بێ بە تەڵاق. ڕێنمایی چیە بۆ دایکان و باوکان بۆوەی منداڵەکانیان پەروەردەیەکی دروستیان هەبێت؟ وەڵا ڕێنمایی زۆرە نە هەرهینی من بەڵام گوێگر کەمە ئەم هەموو ڕێنمایی پزیشکیە زێژن چپس و نازانم چت مەدەنە مناڵەکانیان ئەیدەن یان نایاندەنێ ئەم هەموو ڕێنمایەژن یاریە بدەن بەدەستی مناڵەکان و ئایا ئەیدەن یانە یش نەبێت دایک و باوک یەکەم پەروەردەکار بێ ئایا دایک و باوک سۆشیال میدیا لە مناڵەکانی نەسەندێ ئایا خودی دایک و باوک ئەپێ نادەنە دەستی مناڵەکەەوە بۆ وازیان لێ بەرێمان ئیسراحەتێ بکەن ئامۆژگاریەکانەوەیە نە من بیکەم منیش وەکو باوک و دایکێک هیچ لە مناڵەکانتان گرنگتر نییە و هەمووی ڕەنجەکانتان بە خاز یا بە خراپ ئاخرەکەی ببیدەنە دەستی مناڵەکە نەزانێ بە خێوی بکات ئەوێتە شەڕ بۆی پارە بیدە بە کەسی نەزان خودی پارەکەوێتە نەخۆشین بۆی ئێمە قرارە هەمووی ژیانمان بدەینە دەستی مناڵەکانمان مناڵەکانمان پەروەردە ناکەین و قرارە هەمووی ژیان بدەین بەدەستیان و حازری سیارەیەکە بەنزینی واتیا و جوان ئەتوانێ لێ بخوڕی پێی بیدەی بەدەستی کەسێکۆ جەوازی نییە بە تایبەت کەسەکە مناڵەکەت بێ و لێزانیش نەبێت ژیان لە سیارەکە گرنگترەیدەین بەدەستی مناڵێک و پەروەردەمان نەکردو هەرەو ژیانە مناڵەکە لەناوە.